ئەم وۆرکشۆپەی ئەمڕۆ خۆی لەوە گرتەوە کە بەشداربووان سەرەتا ئاشنا بن بە گرنگی پەیام و چۆن پەیامەکانیان بگەیەنن، ئامرازەکانی گەیاندنی پەیام و پەیوەندیکردن بە هەموو ئەمانە ئاشنا بوون. پاشان ئێمە هاتین ئیمەیلمان وەک یەکێک لە ئامرازەکانی گەیاندنی پەیام جەخت لەسەر کردەوە و ئاماژەمان پێدا. سەرجەم بەشداربووان بە شێوەیەکی کردەیی و بە شێوەیەکی زانستیانە ڕاهێنران و زانیاریان پێدرا لەسەر بەشەکانی ئیمەیل، چۆنیەتی ناردنی ئیمەیل، چۆن خۆمان بپارێزین لە ئیمەیلی نەخوازراو و چۆن بتوانین ئەکاونتی ئیمەیل، هەژماری ئیمەیلی بزنس و هەژماری بزنزی خودی کەسێتی خۆمان جودا بکەینەوە بۆ ئەوەی کە کەسایەتی ئێمە نمایندە بکەن. من وەکو خوێندکارێکی زانکۆ گەنجێک خۆم بە خۆشحاڵ ئەزانم کە بەشدار بووم. ئێمە لە وەکو دەرچوویەکی زانکۆش لە داهاتوودا پێویستمان بەم ئەزموونانە ئەبێ و لە ڕێگەی وۆرکشۆپێکی وەهاوە ئەتوانین ئەزموونی چەند ساڵی کەسێک لە ماوەی چەند سەعاتێکا وەرگرین. زۆر سوپاسی هیوا فاوندەیشن ئەکەم بۆ ڕەخساندنی ئەم جۆرە وۆرکشۆپانە. لە ئێستا لەبەروی ئێمە لە سەدی تەکنەلۆژیاین ئیشێکی زۆر زۆرمان بە ئیمێڵ ئەبێ هەم بۆ ناوخۆی کوردستان و هەم بۆ دەروی کوردستان بۆ ئەوەی بتانی contact ێکی باش لە نێوان ئەو کەسانی کە لە دەرەوەمانە هەن و لە ناو کوردستانە هەیە بەستین چونکە لە ئێستادا ئیمێڵ یەکێکە لەو ڕێگە فەرمیانەی کە پەیوەندی نێوان کەسەکە هەم لە ڕووی بزنسەوە و هەم لە ڕووی ڕەخساندنی connection ێک لە نێوان هەم ئێرە و هەم دەرەوەش بڕەخسێنێتەوە و ئەم workshop ەی کە هیوا فاوندەیشن ڕەخساندی بۆ گەنجان بۆتە هۆکارێک بۆ ئەوەی بەشێکی لەو gap ە یاخود ئەو بۆشاییە پڕکاتەوە. دەستکەوتنی زانیاری بۆ بەرەوپێشچوونی تواناکانی خۆمان زۆر گرنگە و بەداخەوە کە سەرچاوەی زانستی و سەرچاوەی زانیاری زۆرمان نییە لە ئێستایا بە زمانی کوردی بۆیە لە کوردستان زۆر کەس بێبەش بۆ لەم زانیاریانە بە خۆشحاڵیەوە کە ئێستا هیوا فاوندەیشن دەستی کردووە بەم کارە کە زانیاریەکان بە زمانی کوردی و لە ڕێگەی کەسانی شارەزا و ئەکادیمیەوە گەێنێت ئەمە کارێکی زۆر باشە و جێگای دەستخۆشی.